لەسەر داواکاری کاکە حەمەی هەڵەبجەیی پێشکەشە بۆ مەجلیسە جوانە، پێشکەشە بۆ برا ئازیزان. بژی. ئەوە تۆ داڕۆی خۆت و دیڵاکم، ئەوە تۆ داڕۆی خۆت و دیڵاکم، بەکەی دەستپێری حەمەگیان تاقە گوڵاکم، بەکەی دەستپێری تاقە گوڵاکم. سەوزاخ سەوزە سەوزەکەی ماڵم، سەوزاخ سەوزە سەوزەکەی ماڵم، گرانە دەریدم سەوزە گیان وێرانە ماڵم، گرانە و دەریدێ وێرانە ماڵێ. جی حەمەی گیان چاو. هەری ئای پێرە بیسازن شەرتێ دووبادن، پێرە بیسازن شەرتێ دووبادن، نە من ژن بێنم سەوزە گیان نە تۆ بیکەیش، نە من ژنێ بێنم نە تۆ بیکەیش. ئاخ سەوزە سەوزە سەوزەکەی ماڵم، ئاخ سەوزە سەوزە سەوزەکەی ماڵم، لە دۆسی دەرچی سەوزە بیدوە حرامم، لە دۆسی دەرچی بیدوە حرامێ. بژی. یاخوا خەمی یار جوانێ ڕوونەکالاکاس، هاوار ڕوونەکالاکاس، ڕووبکاتە سارکێ و لەیلێ ئەی کاوا قاقناس، ئامان ئەی کاوا قاقناس. هەی ماڕۆ ماڕۆ جوانیێ مڕۆ بالەنجا، ئامان مڕۆ بالەنجا، ئەمنت کوشت و لەیلێ بەلار و لەنیجا، هاوار بەلار و لەنیجا. چاومانی حەمەی گیان. بژی. بە تایبەت لە تەرەف خۆم و کاکە هەڵۆ پێشکەشە بە کاکە هیوای سەیدەری بۆ جێگە خاڵیەکەی شەڵا قەت خاڵی نابێت. های ڕەبی داتمان جوانێ دەبابووارێ، هاواری دەبابووارێ، دێمە سلەیمانی هیواگیان بۆ خزمە دیارێ، ئامان بۆ خزمە دیارێ. هەی ماچۆ ماچۆ جوانیێ مڕۆ بالەنجا، ئامان مڕۆ بالەنجا، ئەمنت کوشت و لەیلێ بەلار و لەنیجا. ئامان بەلار و لەلیجا. ئەو گۆرانیەش بە تایبەت بۆ کاکە بیلالی ئەزیز، بۆ کاکە بیلالی حەمەی شۆفڵ پێشکەش بۆ مەجلیسە جوانە بە تایبەت بۆ کاکە هەڤاڵی بەرز و بەڕێز، بۆ جێگە خاڵێکی شەڵا قەت خاڵی نابێت. چاومانە کاکە هەڤاڵ. وەختی کە دێیتە باوان سەری بلاوەی ما، وەختێ کە دێ تۆ باوان سەری بداوەی ما، نازارەکەم بۆ تۆرای بێ تۆ من گیان خۆنیمە، نازارەکەم بۆ تۆرای بێ تۆ من گیان خۆنیمە. هەی نازەنی وەفادار یا عمری کام سیامە، هەی نازەنی وەفادار من عمرێکم سیامە، هەرکەس لە دووری تۆ بێ ئەواز دەرهاڵ گەڕامە، بۆ دووری باڵای تۆیە زەعیب زەرهاڵ گەڕامە. بۆ کاکە بیلالی حەمەی شۆفڵ دووبارە چاومانە. مامۆستا ئەمڕۆ بە مەقام سەبا سەبا. ئەو گۆرانیەش داواکاری کاکە زامۆی مامە عەلی بە تایبەت پێشکەشە بۆ برازە بە تایبەت چاومانە. گیانە هەواڵات و پیان وتم یارەکە تارای پۆشیوە، پێم وتنێوە نازانم ئەوە سەرپۆشم خۆمۆم کڕیوە. گیانە هەواڵات و پیان وتم یار دڵقەی لە دەزایە، وتم نانە ئەوە مسیلەیە و یەکەم حەرفی خۆمی تایە. گیانە وتیانەی بێگا لەژی یار دڵقەی لە دەزایە، وتم نانە ئەوە مسیلەیە و یەکەم حەرفی خۆمی تایە. گیانەیان ودی ئەو نەبێ گەردی تا قەدەراوای نەکردی، ئەو کەسەی تۆ بۆیە سوتایی وا سەرمایەدارێ بردی. خۆم ڕانەگرت وتما خۆ چ باسێ کەچی ڕوویدا، کاتم بەرەو ڕووی ماڵتان زانیم ڕاستە چی وترا. گیانە بڕۆی تری بە سەلامەت هەرگیز دەنگی من ناتگاتێ، لێرە بە دوا دوعا دەکەم چیت پێ خۆش بێ خوا بدات. هەیارە یار هەیاوە هەیار ئایا. ئازیزم کارت بێوەفایی بوو، ئازیزم کارت بێوەفایی بوو، ئێمە قەرارمان کەی جیایی بوو، ئێمە قەرارمان کەی جیایی بوو. دەستێم نادەمە جانم، لەرزینی دەستێم نادەمە جانم، قەڵەم هەڵبگرێ بنووسم حاڵم، بنووسم بۆچی من هاتمە دنیا، بنووسم بۆچی من هاتمە دنیا، سەڵام دنیا لە بێخەک نییە، سەڵام دنیا لە بێخەک نییە. ئازیزم کارت بێوەفای بوو، ئازیزم کارت بێوەفای بوو، ئێمە قەرارمان کەی جیای بوو، ئێمە قەرارمان کەی جیای بوو. ناڵەینی وەشەو باڵندەی یەسا، ناڵەینی وەشەو باڵندەی یەسا، منیش لە داخا قوربان بۆی کەوتمە گریان، منیش لە داخا قوربان بۆی کەوتمە گریان. ئەگەر توێژی شوەکەم خراپە، ئەگەر توێژی شوەکەم خراپە، زەڕەیە دارمان لای وەلەم ناوە، بێرە دەرەوە بێژە شوەکەم ڕۆ، بێرە دەرەوە بێژە شوەکەم ڕۆ، ئەدەم وەسارمان ێژم دۆسم ڕۆ، ئەدەم وەسارمان ێژم دۆسم ڕۆ. ناڵەینی وەشەو باڵندەی یەسان، ناڵەینی وەشەو باڵندەی یەسان، ئەمنیش لە داخا بۆی کەوتمە گریان، منیش لە داخا قوربان بۆی کەوتمە گریان. دووبارە و گۆرانیش داواکاریە ئەزیزانەی بە تایبەت پێشکەش دەکەم. ئەری ئای ئای وێڵم بەچێت داری وێڵم بتبینەوە جێت نایەڵم، وێڵم بەچێت داری وێڵم بتبینەوە جێت نایەڵم. ئاخۆ ئێستا لەکوێ دەبووی منیش بەردای خەمات بێ، ئاخۆ ئێستا لەکوێ دەبووی منیش بەردای خەمات بێ. تخوا لەکوێی لەکوێی گوڵم بەرگایم دوور یاد ناگرم، ڕێبوارێکی سەرشێت مەبا نەکا لە دووری تۆ بمرم، ڕێبوارێکی سەرشێت مەبا نەکا لە دووری تۆ بمرێ. ماشاءالله بژی. بە تایبەت ئەو گۆرانی پێشکەشە بە کاکە سەلام سۆفی بە تایبەت چاومان بژی. ئەری ئای ئای لە ژینی من جگە لە خەم نەبوو تاوێ بەحاسمەوە، لە ژینی من جگە لە خەم نەبوو تاوێ بەحاسمەوە، بێرۆ لە جیاتیام خەمە دەبا شادی پەیدا بکەی. پەیدا بکە. تخوا لەکوێی لەکوێی گوڵم بەرگایە دوور لە ناگرم ڕێبوارێکی سەرشێت مەبا نەکا لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبا نەکا لە دووری تۆ بمرم. پێشکەشتان.